لە ڕۆژی خۆشەویستی ڤالانتاین، سەنتەری چالاکی گەنجانی دەربەندیخان بە ئاهەنگی میوزیک و گۆرانی و چەند چالاکییەکی هونەری، ئێوارەیەکی پڕ لە شادی و خۆشەویستییان پێشکەش بە گەنجان و خۆشەویستان و عاشقان کرد. سەنتەری چالاکی گەنجانی دەربەندیخان لە درێژەی کار و چالاکییە بەردەوامەکانی خۆیدا بۆ ئەمشەو کە ڕۆژی ڤالانتاین و ڕۆژی خۆشەویستییە، ئاهەنگێکی موزیک و گۆرانی و شیعری بە بەشداری شاعیران و شێوەکاران و هونەرمەندان پێشکەش کرد. بەو ئومێدەی کە هەمیشە کۆمەڵگای کوردەواری لە کەشێکی ئارام لە جێیەکی خۆشا بژی. ئاهەنگەکە ژوانی هەموو ئەو کەسانە بوو کە بۆ دەربڕینی خۆشەویستی بۆ یەکتر ئامادە بوون. ئەوان پێیان وایە هەرگیز ڕۆژێک بەش ناکات بۆ دەربڕینی خۆشەویستی و دەکرێت ئەم ڕۆژە بکرێت بە بنەمایەک بۆ خۆشەویستی هەموو ژیان و ناخمان لە ڕق و ڕق لێبوونەوە پاک بکەینەوە. ڕۆژێک کەمە بۆ خۆشەویستی لە بەینی هەر شتێکا بێ خۆشەویستی هەبێ ژیان بە خۆشەویستیوە جوانە. خۆشەویستی لەلای مرۆڤەکان تەنها ڕۆژێک نییە کە پێناسەی بکەین یانی بەڕای من ڕۆژێک کەمە بۆ خۆشەویستی. دوو شاعیری گەنجیش بە هەڵبژاردنی جوانترین وشە بۆ دەربڕینی خۆشەویستی و وەفا و ڕاستگۆیی بەشداری ئێوارەی ڕۆژی خۆشەویستیان کرد و بە ئامادەبووانیان وت، ژیان بەشی خۆشەویستی ناکات و هەموو ژیانتان پڕ بکەن لە خۆشەویستی. نیگەران مەبە کە گوڵی سوورم نەدا لە قژت. پێویستە چەمکی خۆشەویستی وا کورت نەکرێتەوە لە خۆشویستنی ڕەگەزی بەرامبەر، پێویستە دڵێکی پڕ لە ئەوینت هەبێ بەرامبەر مرۆڤایەتی، بەرامبەر سروشت، بەرامبەر نەتەوە، بەرامبەر تەواوی شتەکان. پێویستە ئێمە لە هەر جێیەکەوە ئێمە خۆشەویستی ببەخشین، ئێمە وەفا ببەخشین بە دەوروبەرەکەمان، پێیان بڵێین ژیان بریتی نییە لە جەنگ، لە خوێن ڕشتن، پێویستە تۆ چوزانم گیانی هاوکاری تێدا بێ بە هەر شێوەیەک بێ، ئەگەر تۆ بە دەقێک بێ. ئەوەی ئامادەبووان لەسەری هاوڕابوون ئەوەیە کە خۆشەویستی دەکرێت لە هەموو کایەکانی ژیان ڕەنگ بداتەوە و خۆشەویستی و وەفا و ڕاستگۆییمان بۆ یەکتر و هەمووانیش بە خۆشەویستییەوە ژیان جوانتر بکەین. سەلام ڕەوف گەلی کوردستان. دەربەندیخان.